بەڵێ ئازیزان و خۆشەویستانمان هەندێک جار بەهۆی ناهۆشیاریمان لەوانەیە یاخود شارەزاییمان لە بواری دەروونی هەست بەوە نەکەین کە منداڵەکەمان تووشی گرفتی دەروونی دەبێت منداڵیش وەک گەورەکان هەندێک کێشەی دەروونی بۆ دروست دەبێت بەڵام ئەوەی کە گرنگە ئەوەیە کە بزانین نیشانەکانی کامانەن، بە چییە هەست بکەین کە ئەم منداڵە گرفتی دەروونی هەیە؟ زۆر جار دەبینین بێتاقەتە، میزاجی تەواو نییە، نایەوێ یاری بکا یاخود زۆرە گری. ئەبێت ئەمانە ئەمانە بە هەند وەربگرین، ئەمانە بە گرنگییەوە سێر بکەین یاخود زۆر شتی دیکە کە دایک و باوک هەست دەکا موددەتێکە جیاواز لە پێشووتر مامەڵە ئەکا ئەم منداڵە هەندێک جار بەهۆی ڕووداوێکەوە تووشی ئەو حاڵەتە دەروونیانە ئەبێت. ئێمە گفتوگۆی ئەم بابەتە دەکەین، کۆمەڵی ڕێنمایی زۆر گرنگ بۆ ئێوەی ئازیز و خۆشەویست دەخەینە ڕوو بۆی کە ان شاء اللە هەموو لایەکمان سوود لەم بابەتە وەربگرین بە تایبەتی دایکان و باوکان زیاتر سوودی لێ ببین بۆی کە ئاگاداری تەندروستی و دەروونی منداڵەکانیان بن. گفتوگۆ دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز شاجوان مستەفا دەروونناس. شاجوان خان بەخێر بێ. زۆر سوپاس. زۆر بەخێر بێی خاتوو شاجوان. سوپاس. دەروونی منداڵ چۆنە؟ ئایا منداڵیش پێویستی بە ئارامی دەروون هەیە وەکو گەورەکان؟ بەڵێ بەڵێ بێگومان بۆ وەڵامی پرسیارەکە دەتوانین بڵێین دەروونی منداڵ زیاتر لە کەسێکی گەورەش پێویستی بە ئارامی و بە ئاسایش و هەستکردن بە ئەمان هەیە چونکە مناڵ لە تەمەنی سەرەتاییە پێویستی بە هەبوونی کەشێکی ئارام و کەشێکی لەبار هەیە بۆ ئەوەی کە بتوانێت کە هەم لە ڕووی دەروونیەوە گەشە بکە هەم لە ڕووی مێشکیەوە هەم لە ڕووی جەستەیەوە گەر هاتوو مناڵێک کەشی چواردەوری ئارام نەبوو و دەروونێکی سەلامەتی نەبوو بێگومان گرفت بۆ گەشەی دروستە بێ و واتە دەرووندروستی بۆ مناڵ زۆر لە پێشینەیە و بابەتێکی زۆر گرنگە کە دایک و باوک ئەبێ بەردەوام لەبەر چاوی بگرێت. کەواتە ئەوەی لەناو کۆمەڵگەی ئێمە بڵاوە دەڵێن مناڵ هەست بە هیچ ناکا، مناڵ جارێکە ئەقڵی گەشەی نەکردوە هەست بە چواردەوری ناکا، ئەوە وا نیە بۆ شێوازە بێگومان نیە. ئەوە بیر و بیر و بۆچوونێکی زۆر زۆر هەڵەیە چونکە مناڵ بە هەستە و هەست بە شتەکانی چواردەوری ئەکا ئەتوانین بڵێین زۆر وردبینە و ئەتوانێ لێکدانەوە بۆ ئەو ڕووداوانەی لە چواردەوری لە خێزانەکەیا هەیە بکا، ئەتوانێ هەڵسوکەوتی دایک و باوکی هەڵبسەنگێنێ و هەموو ئەمانەش کاریگەری لەسەر دەروونی دروست ئەکەن، بۆیە ئەو بیر و بۆچوونە کە زۆر کات مناڵ دایک و باوک پێی وایە مناڵ هەست بە شت ناکا، بچووکە ناتوانێت لە شتەکان تێبگا و حسابی هەنێ بابەت ناکات لەو ڕووەوە بێگومان بیر و بۆچوونێکی زۆر هەڵەیە و بەداخەوە تا ئێستاش لە کۆمەڵگەی ئێمەیا زۆر بڵاوە. باشە ئەو هۆکارانەی کە ئەبێتە هۆی ئەوەی کە دەروونی منداڵەکان ناجێگیر بکا ئایا هۆکارەکان چین؟ بەڵێ ئێمە کۆمەڵێک هۆکارمان هەیە کە وا ئەکات دەروونی منداڵ ناجێگیر بکا بۆیە ئێمە هەوڵێین یەک بە یەک ڕوونیان بکەینەوە یەکەم هۆکار هۆکارە ژینگەیەکانە هۆکارە ژینگەیەکان ئەگەر ورد ببینەوە تایە یەکەم بابەت خێزانە ئەو خێزانانی کە کۆمەڵێک گرفتیان هەیە بۆ نمونە شەڕ و ئاژاوی بەردەوامی نێوان دایک و باوکەکە و نەگونجانی خۆیان کاریگەری ئەکاتە سەر دەروونی مناڵەکەیان، ئەم کێشانە شۆڕەبێتەوە بۆ لایەنی دەروونی مناڵ و کاریگەری نەرێنی لەسەر دائەنێت و هەنێک کات ئەبێتە ئاستەنگ لە پێناوەی کە مناڵەکە گەشەیەکی تەندروست بکا و زۆر کات ئەم نائارامیە کە لە دەروونیا دروستەکات لە ڕەفتارەکانیا ئەبینرێت. بەشێکی تر لە هۆکارە ژینگەیەکان کە وتمان خێزانە جۆریەتی مامەڵەکردنە لەگەڵ مناڵا بۆ نمونە توندوتیژی، بە نمونە سوکایەتی پێکردن، بە نمونە گاڵتە پێکردن، بە کەم سەیرکردن، هەموو ئەمانە ئەو هۆکارە ژینگەیی و خێزانیانەن کە ئەکرێت دەروونی مناڵێک نائارام و ناهاوسەنگ بکات و کۆمەڵێ بابەتی تریش. زۆر جار لەوانەیە بەهۆی ڕووداوێکەوە یاخود ئەوەی کە باست کرد یان دەنگ بەرزکردنەوەیەکی زۆرەوە یان شتێکی لەم لەم چەشنە حەتمەن جەنابت لای بەرەوەی کە مامەڵەش لەگەڵ منداڵایە هەست بەمە ئەکەی یانی ئەزانی کە دەروونی ئەم منداڵە جیاوازە لەوی کەیان یانی ئەمە زۆر زۆر موهیمە ئەم ئەزموونە بۆی کە پەرە بە بە بەرنامەکەمان بەین تا چەند ئەمە کاریگەری ئەبێ لەسەرەوەی کە دەروونی منداڵەکە ناجێگیری ئەمێنێتەوە و و بەهۆی ئەو ڕووداوە چی ئەبێتەوەی دوایی کە بچێتەوە دۆخی ئاسایی خۆی دەروونی ئەم منداڵە؟ بەڵێ بێگومان ئەمە گەر باسی لێرە باس لە ڕەفتاری دایک و باوک کەین بە نموونە هەندێک باوک هەیە لەوانەیە توند و تیژ بێت لەوانەیە چزانم دەنگ زۆر بەرز بکات و زۆر هاوار بکات چەند مناڵێکی هەبێ لە ماڵەوە هەر یەکەیان ئەم تووڕەبوونە بە جۆرێک کاریگەری لەسەری دانێ چونکە ئێمە بێت لە کاتی پەروەردەکردنی مناڵە ئاگامان لە جیاوازی تاکایەتی بێ ئەگەر تۆ دوو کچت هەبێ هەر یەکەیان بە جۆرێکە دەروونی لەوانەیە قسەیەک بۆ یەکیان جۆرێک بێت بۆ یەکێکی تریان جۆرێکی تر بێ و کاریگەریەکی گەورەتر و قوڵتر و وردتر بەجێ بێڵێ بۆیە دایک و باوکە بێ ئەو جیاوازیە لە بینی مناڵەکانیا هەست پێ بکا و بیان خوێنێتەوە و دایک و باوکی ئێمە ئەبێ لەو ئاستایە بێ کە هەست بەوە بکات کە چۆن مامەڵە لەگەڵ. لەگەڵ مناڵەکەیا ئەکات، چۆن ڕێنمایی ئەکات، چۆن سەرزەنشتی ئەکات، چۆن سزای ئەیات و چونکە زۆر کاتێک ئەم سزادانە لەوانەیە گەر جستەی بێ ئەگەر زارەکی بێ بە شێوەیەکی زۆر تونگ بێت نەری کاریگەری زۆر نەرێنی لەسەر مناڵەکان بەجێ بێڵێ و زۆر کات دایک و باوک بەهۆی ئەو ڕەفتارانەی کە پێی وایە ئاساییە پێی وایە خۆشی وابوون لەگەڵ یا بە مناڵی هەمان ڕەفتار ئەکاتەوە نازانێ کە ئەم مناڵی لە خۆی جیاوازترە بوون بەشێک لە دایک و باوک پێی وایە من بە مناڵی دایک و باوکم لێ شیاوم و زۆر سپاسیانەکەم و بن بەهۆی ئەوانەوە ئێستا مناڵە کەسێکی باشم بەڵام ئەم لە نوکتەیەکەوە هەر کاریگەری بێت لەسەر بێگومان بێگومان ئەم بۆ خۆی جۆرێکە لەوەی کە ئەو هەست ناکات کە دایک و باوکی خۆشی هەڵەیان لەگەڵا کردووە ئەمە بۆ خۆی لە خۆیان کێشەیە و ئەم شتەش دووبارە ئەکاتەوە بەمەش دەروونی مناڵەکەی دیسان تێکەیاتەوە و لەوانەیە هەندێک کات بڵێین لەوانەیە دەروونیشی وێران ئەکات و کاریگەری زۆر دوورمەودای لەسەر بەجێ ئەهێڵێت. شاجوان خان ئەوەی کە یانی گرنگە لە کۆندا یانی زوو ئەوەی کە گرنگ نەبووە بۆ خێزان و دەروونی منداڵ و خێزان و ئەو بوو یانی زۆر زۆر ئەوە بوونی هەبووە. بەداخەوە ئەو گرنگ نەبوونە لە ئێستەشا کاریگەری ماوە چونکە ئێستا ئێمە دایک و باوکەکانمان بەشێکی زۆریان نەوەی ئەو جیلەن کە هیچ گرنگی بە دەروونیان نەدراوە. بێگومان هەر لە لە قوتابخانەشەوە سەیرکەین یانی من لە سەرەتاییا بیرمە زستانە ئەمە یانی مامۆستا سەرەتاییە بە دارێکی گەورەوە بەم سەرمایە لێتەیە یانی ئەمە بۆ خۆی ئێستەش هەر بیرەکەم وانی چۆن بۆ ئەبێ وانی بەو چەشنە بوو بێت مامۆسایە لە هەمووان تێگەشتووتر بوو یانی ئەمە سەرەتایە لەوانەیە درک بە زۆر شتەکان نەکا. بەڵێ لە سەدەکانی پێشوە دۆخێک هەبووە ئەڵێن قسەیەکی پیرەمێرد هەیە ئەڵێن شەق لە بەهەشتەوە هاتوو هەڵە نەبم بەو جۆرەیە بەداخەوە پێیان وابوو ئەتوانن بە توندوتیژی بە سزادانی جەستەیی بە ئازاردان هەنێک کات سەری کێشا بۆ سوکایەتی بەکەم سەیرکردن هەموو ئەمانە جیلێکی بەڕاستی توڕەی دروست کردووە جیلێکی توندوتیژی دروست کردووە ئەگەر ئێمە ورد ببینەوە لەو ڕووداوانەی کە لە ئێستایا ڕووئەیەن لەو کوشتنانە لەو هەموو گاڵتە پێکردنە بە یەکتری هەمووی بەرەنجامی چییە بەرەنجامی پەروەردەیەکی هەڵەیە کە ئەو پەروەردە هەڵەیە ئێستا دایک و باوکێکی دروست کردووە ئێمە ناتوانین بڵێین هەمووی هەڵە بووە بەڵام بەڕاستی توندوتیژی هەڵەیە و جیلێکی لەوانەیە تووڕە دروست بکە لەوانەیە جیلێکی توندوتیژ دروست بکە و ئەو پەروەردەکردنە لەوانەیە ئێستا دیسان ئەم دایک و باوکە ڕاستە ئێستا بۆ نمونە لە مامۆسایەک ڕێگری لێکرێت قانون پێ ڕێگەی پێنایەت کە لە مناڵ بات بەڵام هەمیشە ئاواتە خوازێ ئەڵێ خۆزگە بم بەو کاتە خۆزگە ئەو کاتە باشتر بوو مناڵ زیاتر کۆنتڕۆڵە بوو بۆیە زۆر کاتێ توندوتی توژەکە لەوانەیە زارەکی بێت لەوانەیە بە قسەکردن بێت بە شکاندنەوە بێت بە سوکایەتی پێکردن بێ ئێمە لێرە و لەوێ هەست بەو شتانە ئەکەین. بۆ دەروونی ئەمە لەوانەیە کاریگەری خراپتر بێت. هەردووکی کاریگەری هەیە یانی ناتوانین بڵێین وەڵا قسەکە کاریگەری سووکترە یان کەمترە بەڵام هەردووکی کاریگەری قووڵ و دوورمەودا لەسەر مناڵ بەجێهێڵێت. خاتوو شاجوان نیشانەکانی ناجێگیری دەروونی یاخود کاتێک کە دەروونی منداڵێک ڕووداوێکی بەسەردا دێ یاخود بابەتێکی نەخوازراوی بەسەردا دێت ئەو نیشانانەی کە دەری دەخا لە منداڵەکەدا کە دەروونی ناجێگیرە چین؟ بەڵێ ئەمە لە مناڵێک و بۆ مناڵێکی تر جیاواز دەکات بەشێکیان لەوانەیە توندوتیژ بن زۆر شەڕەنگێز بن زۆر حەز بە ئازاردانی چواردەوریان بکەن بەشێکیان بە پێچەوانەوە لەوانەیە گۆشەگیر بن هەست بە کشان حەز بە کشانەوە بکەن لە کۆمەڵگە لە خێزان لە قوتابخانە پاشەکشە بکەن لە پەیوەندییە کۆمەڵایەتییەکانیان، گۆشەگیر ببن، لەوانەیە سەربکێشێت بۆ خەمۆکی، بەشێکی تریان لەوانەیە خەویان تێکبچێت، لەوانەیە گرفتەکانی مەسەلەن لە خەو ڕاچڵەکین، خەوی ناخۆش، کابوس، ئەو بابەتانەیان بۆ دروست بێت. بەشێکی تریان لەوانەیە لە جەستەیانا دەربکەوێت، بۆنمونە سەرئێشەی بەردەوام، ئازاری جەستە و ئازاری گەدە، بەشێکی تریان لەوانەیە سەربکێشێت بۆ دڵەڕاوکێی بەردەوام، ترسی زۆر زۆر ناپێویست، چونکە هەموو ئەمانە بەمە ترس هەستێکی ئاسایی هەموو کەسێکێتی، بەڵام ئەگەر هاتووم ترسە ناپێویست بوو، بەردەوام بۆ هەموو شتێک هەبوو، بەردەوام ترسی لەدەستدانی خێزانەکەی، هاوڕێکەی، خوشکەکەی، براکەی هەبوو، کەواتە توانین بڵێ ئەم مناڵە لە دۆخێکی دەروونی ناجێگیرا هەیە. ئەمانە لە تەمەنی چەند ساڵیەوە زیاتر دەرئەکەوێت لەسەر مناڵەکە؟ بەپێی تەمەنەکان ئەگۆڕێت، بە نموونە لە تەمەنی پێنج ساڵ و خوار پێنج ساڵ لەوانەیە زۆر کاتێک مناڵ ناجێگیری دەروونی بە گریانی زۆر ناپێویست زۆر بەردەوام بە هاوارکردن بە تووڕە بوون دەرببڕێت لە تەمەنێکی کە گەورەترا لەوانەیە هەست بە توندوتیژی بکات لە قوتابخانە چواردەورەکەی هەستی پێ بکەن حەزی بە ئازاردانی چواردەورەکەی بێت لەوانەیە لە تەمەنی هەرزەکاریە ئەگەر هاتوو دەروونی ناجێگیر بوو بەرەو کشانەوە و بەرەو خەمۆکی بڕوات لە تەمەنێکەوە بۆ تەمەنێکی تر ئەگۆڕێت و لە کەسێکیشەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێت. هەستکردن بە ترس و دڵەڕاوکێ، لە خەودا داچڵەکین یان زۆر حاڵەتی دیکە، ئەمە تا چەند گرنگە دایک و باوک ئاگاداری بێت و ینی بە گرنگ سێری بکات و هەوڵی چارەسەری زۆر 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 گرنگە چونکە لەوانەیە هەندێک مناڵ بتوانن کۆنترۆڵی ڕەفتارەکانیان بکەن لە ئاگاییە کاتێک بەخەبەرە بەڵام ناتوانێت کۆنترۆڵی ڕەفتارەکانی بکات کاتێک ئەو دۆخە بکات کاتێک ئەخەوێت بۆیە دایک و باوک ئەگەر هەستی کرد مناڵەکەی بۆ نمونە پێشتر وا نەبووە ئێستا زۆر گۆڕاوە بە منە ڕاستڵەکینی زۆرە یان لە تاریکی زۆر زۆر ئەترسێ بێ بگەڕێ بزانێت سەر هۆکارەکەی چییە یا هەنێک حاڵەتمان هەیە مناڵ لەوانەیە پێشتر ئاسایی بوو بێ بەڵام ڕووبەڕووی خۆ تەڕکردنی شەوانە ببێتەوە، کۆمەڵی ڕەفتاری مناڵانە دووبارە بکاتەوە، قسەکانی مناڵانە بچووکەکاتەوە یان پەنجە مژین، کۆمەڵی ڕەفتار کە ئەو تێی پەڕاندووە بەڵام جارێکی تر ئەگەڕێتەوە بۆی، ئەمە جۆرێکە لە نیشانە بۆ ئەوەی کە ئەم مناڵە دەروونی ناجێگیرە. خاتوو شاجوان، ئایا ناجێگیری دەروونی کاریگەری خراپەکانی زیاتر لەسەر منداڵی کچ دەرئەکەوێ یاخود لەسەر منداڵی کوڕ لە داهاتووە؟ بەڵێ لە ڕاستیا ئێمە بڵێم هیچ ئامارێکمان لەبەر دەستانی بڵین بۆ کامیانە بەڵام بێگومان بۆ هەردووکیانە هەردووکیانە لەبەرەوەی کە لە کۆتاییە ئێمە لەوانەیە زۆر کات لە کۆمەڵگەی ئێمەیە جۆر جۆرێک لە باری قورس بدرێ بەسەر شانی کوڕا پێی بوترێت تۆ بەهێزی تۆ ئازای تۆ وای تۆ وای نەتوانێت هەستەکانی خۆی دەرببڕێ و ئەم ئەم چەپاندن و ئەم کپکردنە بێگومان لە گەورەیە لەوانەیە ئینسانێکی زۆر تووڕە زۆر توند و تیژمان بۆ دروست کات کە نەتوانێت هەستەکانی دەرببڕێ نەتوانێت تەعبیر لە ناخی خۆی بکات، بۆیە کچەکان لەوانەیە بتوانن بە گریان و بە کۆمەڵی ڕەفتار نائارامی خۆیان دەرببڕن، بەڵام لە کۆتاییا هەردووکیان دەروونیان هەیە و هەردووکیان پێویستیان بە ئەمن و ئاسایشی دەروونی هەیە، پێویستیان بە ئاسوودەیی هەیە، بۆیە دایک و باوک ئەبێت بەم چاوە سەیری هەردووکیان بکات و هەردووکیان فێری دەربڕینی هەستەکانیان بکات و گوێ لە هەردوو لایەن بگرێت بە یەکسانی بۆ ئەوەی هەردووکیان بە دەروونێکی تەندروستەوە گەورە ببن. لە نێو منداڵان و لە نێو قوتابخانەکاندا کامەیان زۆر باوە کە ئەستی پێ بکەیت یانی ئەم منداڵە دەروونی یانی وەکو ئەوانی دیکەن یانی چ شتێک زیاتر باوە بۆ مناڵان؟ بەڵێ بە عام ئێمە لە کوڕانە کاتێک هەست بە نائارامی دەروونی ئەکەین شەڕەنگێزیان تایە هەست پێ ئەکەین لە کچانە زۆر کاتێک کاتێک دەروونی نائارامە بێ کاتێک هەست بە شکانەوە ئەکا لە ناخەوە لەوانەیە بەرەو دابڕان بچێت، بەرەو حەزنەکردن، بەرەو چێژ نەبینین لە ژیانی ڕۆژانەی، لە یاریکردن، لە وانە خوێندن و زۆر کاتێک نائارامی دەروون سەرەکێشێت بۆ دابەزینی ئاستی زانستیان لە قوتابخانە کاتێک مناڵێک بۆ نمونە خێزانەکەی کێشەیان هەیە بەهۆی جیابوونەوەی بۆ نمونە دایک و باوکیەوە ڕووبەڕووی نائارامیکی دەروونی بۆتەوە یان لە دەستدانی کەسێکی ئازیزی دایکی یان باوکی یان کەسێکی نزیکی تووشی لە جۆرێک لە جۆرەکانی نائارامی دەروونی بۆتەوە سەیرەکەی ئاستی لە قوتابخانە دابەزێت، حەزی بۆ وانەکانی نامێنێ، زۆر زوو تووڕە ئەبێت، ئەو شتانەی پێشتر حەزی لێی بووە ئیتر حەزی لێی نییە، بۆ نموونە یاری کردن، بە نموونە کۆمەڵێک چالاکی کە ئەو پێشتر بەلایەوە سەرنجڕاکێش بوو، بۆیە هەموو ئەمانە جێی سەرنج ئەبن بۆ مامۆستا، بۆ توێژەرەکان، بۆ ئەوەی کە هەست بکەن ئەم مناڵە بۆ لەپڕ گۆڕاوە، بۆ وای لێ هاتووە، بۆیە گرنگە ئیهمال نەکرێ و بەدوایە بچێ و گوێی لێ بگیرێ و هەوڵی چارەسەرکردنی بدرێت. باشە ناجێگیری لایەنی دەروونی ئایا لەپڕە لە مناڵەکە دەرئەکەوێت و کتوپڕە یان دەکرێت بڵێین ماوە درێژە؟ هەردووکیەتی جاری وا هەیە لەبەرئەوەی کە وەکو وتمان لەوانەیە لەدەستدانی کەسێکی ئەزیز بێ لەوانەیە هۆکاری جیابوونەوە بێ یان ڕەفتارێک ببێت لە دایک و باوکی کە پێشتر چاوەڕێی نەکردووە لەوانەیە لەپڕ بێ بەڵام ئەو مناڵانەی کە لە دۆخێکی نائارامی بەردەوامی خێزانیان کە لە دۆخێکی نائارامی ژینگەی چواردەوریایەتی بەر بەردەوامی لەگەڵیایەتی و بەم جۆرە مامەڵە ئەکات کە ئێمە هەست دەکەین کە لەوانەیە ئەم مناڵە لەوانەیە لە دۆخێکی نائارامی خێزانیا بێ بۆیە هەردووکی هەیە هەم هەیە بەردەوامە هەیە ناجێگیرەکەی بەردەوامە لەوانەیە تا گەورە ئەبێ لەگەڵیا بێت هەیە ناجێگیرەکەی ماوەیەکە و دوایەوەی کە هاوکاری ئەکرێ دوایەوەی کە چارەسەری تەواو وەرەگرێت تێی ئەپەڕێنێ و ئەگەڕێتەوە بۆ دۆخی ئاسایی خۆی. پێدانی خۆشەویستی و گرنگی پێدان و یاریکردنی باوک و دایک بۆ منداڵ تا چەند کاریگەری بێ لەسەر ئەوەی دەروونێکی دروست و یانی دەروونێکی باشی ئەبێ بۆ منداڵ و ئەم دەروون باشیەشی کاریگەریشی ئەبێ لەسەر توانستی بێگومان زانستی ئەم منداڵەکە. پێدانی کاتە ئەوەندە کاریگەری هەیە بەداخەوە کاریگەریی ئێجگار زۆری هەیە بەداخەوە بەشێک لە دایک و باوکان هەست بەم کاریگەریە ناکەن و هەست بەمە ناکا کە ئەتوانێت بەوەی کە چەند یاریەکی کەم لەگەڵ مناڵەکەیا بکات پیاسەیەکی لەگەڵا بکات گوێی لێ بگرێت قسەی لەگەڵا بکات کە ئێمە ئەڵێن گرنگی پێدان مەرج نییە تەنها یاری کردن بێت تۆ لەوانەیە بەس بە گوێگرتنێک بتوانی گرنگی بە مناڵەکەت بیت بەس بەوەی کە لە قوتابخانەیەتەوە پێی بڵێی ئەمڕۆ چۆن بوو ئەمڕۆ چی فێر بووی چی خۆش هەبوو ئەمڕۆ یانی گوێی لێ بگری هەست بکە ئەو شتانەی کە ئەو لە ژیانیا هەیە بۆ تۆ گرنگن ئەو پەڕی ئەمن و ئاسایش بۆ مناڵ دروست ئەکات چونکە هەست دەکات کەسانێک هەن ئەمیان بەڕاستی خۆشەوێت خۆ دایک و باوک هەمووی مناڵی خۆشەوێ هەمووی گرنگە بەلایەوە بەڵام بەشێکی پێی وایە. تەنها بۆ نمونە پەیداکردنی پارە تەنها دایک و دایکی وا هەیە پێی وایە تەنها خاوێنی ماڵەکەی تەنها ڕێک و پێکی شتەکانی تەنها هەبوونی پێداویستیە مادیەکانی مناڵ بەسە بۆ ئەوەی کە تۆ ئیتر ئەرکی دایک و باوکایەتی خۆتت پێ جێگەیاندووە و هەموو شتێک بۆ مناڵەکە و فەراهەم کردووە بەڵام لە کۆتاییە مناڵ پێویستی بە گوێگرتنە پێویستی بە کاتە پێویستی بەوەیە کە لەگەڵیا یاری بکەیت چونکە زۆر کاتێک دایک و باوکی ئەوەندە هۆشیارمان هەیە تەنها لە یاریکردنی مناڵەکەیەوە هەستی کردووە مناڵەکەی کێشەیەکی هەیە هەستی کردووە بە نمونە باوک هەیە تەنها بەوەی کە چیرۆکی بۆ مناڵەکەی خوێنێتەوە مناڵەکەی لەو کاتە کۆمەڵی قسەی کردووە هەستی کردووە ئەم مناڵی لەوانەیە غیرە لە کۆمەڵێ مناڵی تر بکات لەوانەیە هەستی ئیرەیی زۆر زۆر تیابێ بۆیە هەوڵ ئەیا چارەسەری کە کەواتە ئەم پێدانی کاتە دەرگایەکە بۆی تۆ بگەی بە دەروونی مناڵەکەت بۆی تۆ بگەی بە کێشەکانی مناڵەکەت کە ناتوانێت بۆت باس بکات چونکە مەرج نییە مناڵ شتێک نائارامی کرد بێ بۆت باس بکات هەرچەندە هەندێک کات باسێکە بەڵام گوێی لێ ناگیرێت بەڵام تۆ توانیت لە ڕێگەی کاتەوە کە بۆی بۆی تەرخانەکەی کە پیاسەیەکی لەگەڵا ئەکەی کە گوێ لە حەز و ئارەزووەکانی ئەگریت هەست بە کێشە و مشکیلەکانیشی ئەکەیت. باشە بۆ ئەوەی کە ناجێگیری دەروونی منداڵێک چارەسەر بکرێت پێویستە چی بکرێت؟ ئایا لەلایەن دایک و باوکەوە دەکرێت ئەمە چارەسەر بکرێت یان پێویستە برێتە لای کەسی پسپۆڕ و هەروەها ئەو ڕێنمایی لە بدا بە دایک و باوکەکە. هەردووکیان زۆر زۆر گرنگن بۆ هەر جۆرێک لە کێشەکان جیاوازە بە نمونە بەشێک لە خێزان ئەتوانێت تەنها ناجێگیری مناڵەکەی بە بەوەی کە گوێی لێ ئەگرێ بۆی کە کێشەکانی بۆ چارەسەرەکات بۆی کە هەنێ بابەتی بۆ ڕوونەکاتەوە بە نمونەی مناڵمان هەیە ناجێگیری دەروونی هەیە بۆ هەوەی کە دایک و باوکی جیابوونەتەوە ئێ مناڵ لە ناو کۆمەڵێ پرسیارە ئەژی بەردەوام کۆمەڵێک شت وەڵام نەدراوەتەوە کۆمەڵێک شت لە دەروونیا هەیە کە نائارامیەکە ئەگەر کەسێک هەبێ وەڵامی باتەوە شتەکانی بۆ ڕوون بکاتەوە تێی بگەیەنێت ئەم دۆخە تێئەپەڕێنێت بەڵام زۆر کاتێ دایک و باوکەکان ئەمە ئیهمالەکەن ئەڵێن بۆ خۆی کە گەورە بوو تێئەگات تێناگا ئەم مناڵە لە چ فەوزایەکی نائارامیە ئەژی بۆی کە جوابی هەنێ پرسیاری دەست بکەوێت بۆیە هەنێ کات خێزان بۆ خۆی ئەتوانێ ئەم کێشەیە چارەسەر بکات و کاتێک گوێی لێ ئەگرێت نەک هەموو کاتێک کە تۆ قسە لەگەڵ مناڵەکەتا کرد تاوانباری کەیت هەڵەکانی خۆی بیتەوە بە چاوە هەمیشە بیری خەیتەوە چ شتێکی هەڵەی کردووە هەنێ کات تەنها بە گوێگرتن ئەتوانی کێشەکەی چارەسەر بکەیت، هەنێ کاتی تر نەخێر سەرە کێشەی بۆ ئەوەی کە تۆ پێویستە مناڵەکەت سەرقاڵ کەی بە کۆمەڵێک کاری بەسوودەوە بۆ نموونە فرسەتی بەیتێ یاری بکە فرسەتی بەیتێ حەز و ئارەزووەکانی جێبەجێ کەی بۆ نموونە کتێبی باش ئەخەیتە بەردەستی بیخوێنێتەوە بە نموونە فرسەتی ڕەخساندنی وێنەی بۆ ئەکەیت کۆمەڵێ خول و دەورات هەیە کە کاتەکانی پێ پڕەکەیتەوە سەیرەکەی ئەم مناڵە لە دۆخێکەوە ئەچێتە دۆخێکی تر بەڵام ئەگەر هاتوو بە هیچ کام لەمانە چارەسەر نەبوو ئەتوانرێت دایک و باوک پشت بەستێ بە دەروونناسەکان، پشت بەستێ بە دکتۆری دەروونی بۆ چارەسەرکردنی کێشەکەی و هاوکاری بێت تاوەکو ئەو کاتەی کە ئەچێتە دۆخی ئارامی دەروونیەوە. ئەمە تا چەند گرنگە یانی لەگەڵ شارەزایان ڕاوێژکارانی دەروونی یانی منداڵ ببرێتە لایان یان دایک و باوک ڕێنمایی وان زۆر جار بە شتێکی زۆر زۆر ئەوەیە کە یانی پێش مناڵەکە خۆی دەروونی تێک ئەچێ ئەڵێ خۆ مناڵەکەم تێک نەچووە بۆ بیبەمانی ئەمە زۆر زۆر هەیە. بەداخەوە ئێمە لە زۆر ڕووەوە یانی کۆمەڵگەی ئێمە گۆڕانی بەسەرا هاتووە بەڵام لەم ڕووەوە هێشتا ئێمە لە دۆخی خۆمانین تا ئێستاش زۆربەی زۆری دایک و باوکەکان ڕاستە. پێیان عەیبە بڵێن مناڵەکەم بردووە بۆ لای دکتۆرێکی دەروونی پێی ڕاستە. عەیبە بڵێ بردوومە بۆ لای دەروونناسێک یانی بۆ نموونە ئێمە تێستی IQ مان هەیە ڕێژەی زیرەکی یانی شتێکی زۆر گرنگە قیچەکە بە هەموو مناڵێک هەیبێت بە دایک و باوک پێشەوەی مناڵەکەی کێشتێک هەبێ ئەم شتە بۆ مناڵەکەی بکات بزانێت مناڵەکەی ئاستی زیرەکی چۆنە بزانێت کێشەکانی چین بەڵام کە ئەڵێی لای دکتۆر نەوعێکە یەکسەر هەموو ئەچێتە دواوە کە ئەڵێیت ئەنی خۆی پێویستە هەست بکات هەنێک کات خۆشی پێویستی پێیەتی هەنێک کات دایک و باوکان ئەوەنە دەروونێکی نائارامی هەیە ئەم دەروونە ئارامیە شۆڕەبێتەوە بۆ مناڵەکان و ئەنی سەرچاو تەواو سەرچاوەی کێشەکان دایک و باوکەکەی بەڵام لەبەرئەوەی تا ئێستا چوون بۆ لای دکتۆری دەروونی چوون بۆ لای دەروونناسەکان عەیبەیە و بە شتێکی زۆر زۆر خەتەری ئەبینن لە کاتێک ئەمە هەر وەکو چۆن سەردانی دکتۆرێکی جەستەیی بۆ نموونەکەی بۆ گورچیلەت بۆ دڵت هەر بە هەمان شێوەیە دەروونیش لە ناو وڵاتێکی وەکو ئێراقا بەردەوام ئەنوا ئەشکاڵ کێشە و بەزم و ڕەزمی تیایە لە ڕووی ئابووریەوە لە ڕووی ئەمنیەوە زۆر ئاسایی ئەم هەموو تاکەکان تووشی گرفتە بن بۆیە چوون بۆ لای ئەوانە نە عەیبەیە نە نەنگیە بەڵام بەداخەوە تا ئێستا بە کێشە ئەبینرێت. دەست خۆش بێت. کەمتر لە خولەکێکمان ماوە، ڕێنمایی تۆ بۆ دایک و باوکان چیە لە کۆتاییا؟ لە کۆتاییا من هەمیشە ئەم قسەیە ئەکەم گەورەترین دیاری دایک و باوک بیا بە مناڵەکەی ماڵێکی ئارام و دەروونێکی ئارامە کە ئەمەش بەدەست دایک و باوکەکانە کە ئەتوانن جەوێک بڕەخسێنێ کە مناڵەکەی بە باشی تایە گەشە بکا و بە باشی تایە قۆناغی مناڵی بەسەر بەرێت و کاتێک مناڵ قۆناغی مناڵی تەندروستی بەسەر برد بێگومان گەوریەکی زۆر سەلامەتی لێ دەرەچێت. دەست خۆش. شاجوان مستەفا چارەسەرکاری دەروونی و دەروونناس لەگەڵمانا بووی زۆر سوپاس کە دەرفەتت بێمە بەخشی. سپاس بۆ ئێوە و هەمیشە سەرکەوتوو بن. دەست خۆش بێ خاتوو شاجوان.